کچەخوێندکاری کوردی قەزای خورماتوو لە بەشی زانستی قۆناغی شەشی ئامادەی پلەی یەکەم لەسەر ئاستی پارێزگای سلاحەدین و پلەی سێیەمیش لەسەر ئاستی عێراق بەدەست دەهێنێت. ئەرجوان جەلال سوپاسی خێزانەکەی دەکات کە هەندەری بوون لە بەدەستهێنانی ئەو پلەیە و هیواداریشە لایەنە پەیوەندیدارەکان هاوکاری بکەن تا قۆناغەکانی دیکەی خوێندن تەواو بکات. دایک و باوکی ئەرجوانیش خۆشحاڵی خۆیان بە سەرکەوتنی کچەکەیان دەربڕی و داوایان لە حکومەتی هەرێمی کوردستان کرد ئەو ئاستە بەرزەی کچەکەیان لەبەرچاو بگرن و لە زانکۆکانی هەرێم درێژە بە خوێندن بدات و قۆناغی زانکۆ تەواو بکات. ئەرجوان جەلال کچە کوردێکی دانیشتووی قەزای خورماتووە و پلەی یەکەمی لەسەر ئاستی پارێزگای سەلاحەدین و پلەی سێیەمی لەسەر ئاستی پارێزگاکانی عێراق لە قۆناغی شەشی ئامادەی بەشی زانستی بەدەستهێناوە. ئەو کچە کوردە بۆ بەدەستهێنانی ئەو پلە و نمرە بەرزەش ڕایدەگەیەنێت. دایک و باوک و براکەی هاندەر و پاڵپشتی بوونە، بۆیە سوپاسیان دەکات و ئەو سەرکەوتنەشیان پێشکەش دەکات. لە قەزای خورماتوو ناوم ئەرجوان جەلالە، یەکەم هێناوە بەسەر سەلاحەدین، سێم هێناوە بەسەر لەسەر ئاستی عێراق بە معدل 99.71، مجموعی شێم 698 لە شەشی زانستی. من زۆر حەزەکەم سوپاسی دایک و باوکم بکەم کە هاوکارم بوون، حەزەکەم سوپاسی براکەمیش بکەم، حەزەکەم ئەوانەی پشتگیریمیان کرد لەم قۆناغەیە. لە عوتڵەی پێنجەوە قسم كتر بخواندن تقريبا 12 ساعات مخوانا لروجا ها خو ما ماده كر بو شش كاتي جيم كاتي تاقي كردن وكان رج خواندن مزياد كردو ساعت كام بي تقريبا بي ساعة 16 ساعات لروجا كا حتى بجيم او شتي وخو ما قام قام يدوس خرماتو سردار من كردو لپسراوي بازنه حمري نشاد بو ايرو حتم بولا. باوچی ئەرجوانیش خۆشحاڵی خۆی بەو نمرە باشی کچەکەی دەردەبڕێ و ڕایگەیاند. کچەکەم لە منداڵیەوە زیرەکی و بەهرەمەندی تێدا بەدی دەکرا و هەموو ساڵێک لە قۆناغەکانی خوێندن یەکەمی قەزاکە بووە و نمرەی باشی بەدەستهێناوە. داواشی لە لێپرسراوانی حکومەتی هەرێمی کوردستان کرد هاوکاری کچەکەی بکەن و لە زانکۆکانی هەرێم درێژە بە خوێندنەکەی بدات. باوکی ئەرجوانم قوتابی ئەرجوان کە قوتابی زۆر ژیرە، یەکەمی هێنا بەسەر پارێزگای سلاحەدین بە پلەی 99.71 و سێهەم لەسەر ئاستی عێراق. و قوتابی ئەرجوان هەر لە منداڵیەوە بەهرەدار بووە و ئێمەی زۆر هانیمان داوە، من و دایکی و براکەی، و لەم زروفە ناخۆشەدا کە ئێمە تیای دەژێن لە شاری خورماتوو کە تەقینەوەیەکی زۆری تیادا بوو، بێژگە لە بۆمبی چێنرا و شتی خراپ، و لەم دوای دوایە هاوڕێی زۆریان هاوێشت لە منطقەکەمان لە گەڕەکی عسکەری وەکو جەبهەوا بوو. لەسەر ئەوەیش لە خوێندن خۆی وازی نێنێ شەوان 14 ساعات تا زیاتری جاروبارەی خوێنا، و لە خوا بە زیاد بێ پلەکەی زۆر باشە. داواکارم سەرۆکی حکوومەتی کوردستان و کاقۆبا تاڵبانی جێگری سەرۆکی حکوومەتی کوردستان ئاوڕێکمان لێ بدەنەوە لە زانکۆی هەولێر وەریگرن. داواکارم لە هەموو دایک و باوکێک بەتایبەتی کورد هەوڵ بدەن منداڵەکانیان سەر بکەون لە هەموو ڕوویەکەوە بەتایبەتی لە ڕووی زانستییەوە، چونکە ئەمانە دوا ڕۆژی ئێمەن، ئاینەی ئێمەن. من دایکی ئەرجوان جەلالم کە یەکەمی هێناوە لەسەر ئاستی سەلاحەدین و سێیەمە لەسەر ئاستی عێراق. من هەمیشە وەکو دایکی پاڵپشتیم داوە، یارمەتی زۆرم داوە لە خوێندنەکانیا بۆوە سەرکەوتوو بێ، بۆ ئەوە یەکەم بێ لە نمرەکانیا، بۆوە لە وەڵامالیشەوە هیچ ئەرکێک و هیچ کارێکم بەسەری نەخستووە لەبەرەوە بتوانێ پەرە بدا بە خوێندنەکەی. و داواکاری لە حکومەتی هەرێمی کوردستانەکەم ئیشەڵە وەریگرن لە کۆلیژەکانی هەولێر و بتوانێ لەورە بە سەرکەوتوو و ئارامی خوێندنەکانی تەواو بکات. بۆ بەدەستهێنانی ئەو نمرەیەش ئەرجوان جەلال دەڵێت سەرەڕای ناجێگیری باری ئەمنی قەزای خورماتوو کردەوە تیرۆریستیەکان ڕۆژانە 12 بۆ 16 سەعات دەمخوێند و خۆم بەکاری دیکەوە خەریک ناکرد.